دابەشکردنی هاوکاری و خزمەتکردنی چینی بێ سەرپەرشتان و مناڵانی بێ باوک یەکێکە لە کارە گەورە و گرنگەکانی دەزگای خێرخوازی بەخشین، هەمیشەش لە وادەی خۆیدا و مانگانە هاوکاری دارایی بەسەریاندا دابەش دەکرێت. مناڵانی بێ باوک لە سنوورەکەمان بە ڕێژەیەکی زۆر هەن، بەڵام ئێمەی ئەوەی لە توانامانا بێت هەوڵمان داوە وەک دەزگای بەخشین خەمخۆریان بین و بەدەمیانەوە بین و کەفالەتیان بکەین و موچەیان بۆ دابین کە سەرەڕای ئەم وەزع و گوزەرانی کە ئێمە ئەیبینین بێ موچەیی و بێ وەزعی بەڵام ئێمە خۆشبەختانە سوپاس بۆخوا مانگانە بە بێ دواکەوتن هەموو مانگێک کۆمەڵێ منداڵمان لە ئەستۆ گرتووە و موچەیان پێ دەدەین. دەستخۆشیمان هەیە بۆ دەزگای خێرخوازی بەخشین کە بەو شێوە جوانەی هەموو مانگێک لە کاتی خۆیان موچەی خێر نازداران و بێواوکان دابەشەکە و پرۆژەکانی بەخشین جێگەی دەستخۆشیە بۆ ئێمە بۆ ئەندامانی کۆمەڵی دادگەری و لە ناو کۆمەڵگەی کوردەواریات بەخشین بۆ ماڵ و سەرچاوەیەکی دارایی بۆ ژیانی زۆرێک لە نازداران ئەو نازدارانەی کە حکوومەتی هەرێمی کوردستان بە هەموو شێوەیەک پشتگوێی خستوون. کەسوکاری مناڵانی بێ باوک و خێزانە بێ سەرپەرشتەکان دەڵێن، حکوومەت هیچ کات هاوکاری بێ سەرپەرشتانی نەکردووە و ستایشی کۆمەڵیش دەکەن بەردەوام مانگانە هاوکاری بەسەریاندا دابەش دەکەن. کۆمەڵی دادگەری ئیسلامی ئیشێکی زۆر جوانی کردووە لە ناوچەکەدا بە تایبەتی هەڵەبجە و دەوروبەری ئێمە وەکوی دایکی مناڵانی هەتیو زۆر شانازیان پێوەکەین زۆر فەخریان پێوەکەین جێگەی شانازی ئێمەن دەستخۆشیان لەکەین لەبەرەوەی کە ینی ئێمە یارمەتی مناڵەکانیان داوین لە کاتی قوتابخانە پێداویستەکانیان بۆ کردوون لە کاتی جەژنەکانە جەژنانە و یارمەتیان یاون مانگانە مووچەیان هەیە خانووەکەن بۆ کۆمەڵێ بێ باوک و هەتیو و نازداران چاویان لێمانە بەڕاستی ئەم چینانە زیاتر پەرەیان پێ بدرێ باشترە. زۆر زۆر بەڕاستی ئەمان کارێک ئەکەن کە یەعنی جێی دەستخۆشییە کە هەتیوەکانیان پەراوێز نەخستووە یەعنی لەلایەن حکومەتەوە ئێمە هیچ شتێکیان بۆ نەکراوەیەکیان خۆمان ئەمان لە هەموو ڕوویەک و لە پێداویستی مەکتەب لە پارە لە تەنانەت جەژنانیش هەر لە گۆشتۆ لە شتی ترۆ ئەوان بەردەوام خەریکن دەستخۆشیان لێکەین. لە هەرێمی کوردستان دەزگای خێرخوازی بەخشین 1250 خێزانی بێ سەرپەرشتی کەفالەت کردووە، بە بڕی جیاواز هاوکاری دارایی بەسەریاندا مانگانە و لە کاتی خۆیدا دابەش دەکرێت. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.